چارەنووس لە حاکمان، گۆڕانی دیدی زەوی نسبەت بە ئاسمان، ڕێگەی سەرکەوتن، نەترسان لە کەوتن. نەترسام کە کەوتم، بە ئاخمدا دیارە، ژیانم پڕ لە ئازار، لە ناخمدا بێ ڕۆخێک کینەیی هەیە کە زامدار، وەکو خۆم گرتوویەتی گۆشەیەکی تاریک، نە ئیرادەی هەیە بۆ شەڕ نە ویستێکیش بۆ سازان، خەوم نییە لە موزیک دەکڕم بەهەشت بە شەقامدا دەگەڕم بە مەیدان دەگرم ئامێز وێڵی ڕووداوێکم بۆ گۆڕانێک دەیان ساڵ دەدەم بە ساتێک کاتێک نەبێ بە کات دە دەردم ساڕێژ لێرە خۆر هەڵدێ بگاتە دەشتێک ئاوا بن ئاواتەکانی گڵ کات پێچەوانە دەخولێت بۆ تاک پاش خەندە خەم دێت بێ کۆتان ئازارەکانی دڵ منیش کە یاخی لە ڕووی دەربێم لەو ڕووی دەردێم دەبم بە ڕاوی داستانە شاراوەکان ساتی سەمای لاری تاڵە ئاوارەکانی قژ بووە هۆی ئاژاوەکان لەگەڵ ئاوازەکانی غەندورە ناوازەکان گیرام چی بوون تاوانەکانی من سەربەست ژیان چی بوون تاوانەکانی من. من دەرنەچوومە هێشتا ماوم لەو دەمەدا دەرباز نەبوومە هەروا داوم لۆ خەمەدا تا ئێرە کە هاتوومە ناکرێ بایدەمەوە موسافیرم دەبێ تێپەڕم بۆ تەمەدا من دەرنەچوومە هێشتا ماوم لەو دەمەدا دەرباز نەبوومە هەروا داوم لۆ خەمەدا تا ئێرە کە هاتوومە ناکرێ بایدەمەوە موسافیرم دەبێ تێپەڕم بۆ تەمەدا تۆش وەکو منی بەندی جەستەت سیگار بە سیگار و شەرمەندی سینگی بەدبەخت هەڵدەکێشی حەسرەت دەردەدەی خۆزگەی دەرفەت ژێر سیگارت پڕ لە قونکە خەفەت نەفەسێک قوڵ هەڵدەمژم خۆشم تێیدا دەخنکێم سنوری ژین دەدڕم و لە دەروندا دەمرم و بە گەردوندا دەپڕژێم دێمەوە ژێستێک دەگرم چاوم لە دوڕ هەڵدەبڕم ژیانەوەم دەدرکێ خەتت لەسەر ڕوحم دەسڕم پەیوەندیمان دەپچڕێ بێلەوە دەفڕم دەگرم باڵی ئازادی نا ڕەقسم بە سازەکەت دەبم بە زاگرۆش بەرز دەگەم بە ئاکرێ گڕ دەگرم تا ئەبەد دەبم بە بیرۆکەیەک خۆرهەڵات یا شەمچەیەک ڕووناکتر لە هەمیشە لە نێو جیهانە تارەکەت. من دەرنەچوومە هێشتا ماوم لەو دەمەدا دەرباز نەبوومە هەروا داوم لۆ خەمەدا تا ئێرە کە هاتوومە ناکرێ بایدەمەوە موسافیرم دەبێ تێپەڕم بۆ تەمەدا. من دەرنەچوومە هێشتا ماوم لەو دەمەدا دەرباز نەبوومە هەروا داوم لەو خەمەدا تا ئێرە کە هاتوومە ناکرێ بایدەمەوە موسافیرم دەبێ تێپەڕم بۆ تەمەدا من دەرنەچوومە دەرباز نەبوومە من دەرنەچوومە.